وڵاتیانی کەرکووک بۆ کڕی نیشمەکە جۆراو جۆرە بە کاراتوەکان ڕوودەکەنە بازاڕی مەزادخانە وەک هاوڵاتیان ئاماژەی بۆ دەکەن بەهۆی قەیرانی داراییەوە دەتوانن پێداویستیەکانیان بە نرخێکی کەمتر و گونجاوتر لەو بازاڕەدا بکڕن فرۆشیارانیش ڕای دەگێنن بەراورد بە ساڵانی ڕابردوو بازاڕەکانیان جم و جۆڵی تێکەوتووە لەم شوێنەدا کە پی دەوترێت مەزادخانە شمەکە جۆرە جۆرە بەکاراتوەکان بە نرخێکی کەمتر لە نێو هاوڵاتیاندا کڕین و فرۆشتنیان پێوە دەکرێت لە ساڵانی ڕابردوودا و بەر لەسەر هەڵدانی قەیرانی دارایی ئەم بازاڕە بەم شێوەی ئێستا قەرەباڵغ نەبوو بەڵام بە وتەی فرۆشیارانی ئەم شوێنە لە ئێستادا هاوڵاتیان زیاتر ڕوودەکەنە ئەم شوێنە بۆ کڕینی پێداویستیەکانیان ئەو کاتێککە قەیران نەبوو ئەیرە هەمووی چۆڵ بوو ئەن خەڵک هەمووی شووە بۆ شوێنێتر شتێک کڕی بەڵام ئێستا لەبەر قەیران دارایی ئەو شتانە خەڵک زیاتیە بۆ ئێرە لەبەر ئێرە شتی هەرزانە لەبەرەوانەیە خەڵک کەرکووک زۆریانەوەی مەعاشیە ئیسە مەعاش نییە خۆتان نەزانن هەمویان تێن بۆ ئێرە لەبەرەوەی ئێرە شتی هەرزانە سالەکەی هەرزانە لێرە کەمتر بۆ جاران هاواتر کەمتر بۆ زۆر عەلم نازحین زۆر لە هاتیان لێرە لە بەرامبەردا هاوڵاتیان دەڵێن لێرە نرخی ئەو شمەک و کەرستانەی کە هەن بەراورد بە نرخی بازار کەمترە بۆیە بەهۆی قەیرانی داراییەوە زیاتر ڕوو لەو شوێنانە دەکەن و کەلوپەل و پێداویستیەکانیان دەکڕن شابی کەرکووک زیاتر لەگەڵ مەعاش و لەگەڵ مووچە و لەگەڵ پارەیە ئەگوزەرێنێ ینی جاران خەڵک مووچە هەبوو وەزاکە خۆشتر بوو ئەتو شتی تازەیە کڕی شتی باشترێ کڕی وەک لێرە بەڵام ئێستا لەبەرەوەی پارە نییە و نەبوو نییە و ئیشوکار کەمە خەڵک دێتە ئێرە شتێکی شتێکە کرێت کە دەستی دووە ینی بە نرخێکی هەرزانتر دەکرێت بەبوونەی ئەم قەیرانەوە نرخەکەی زۆر گونجاوە هەمومان ڕوو لێراکەین ڕۆژی جومانان بۆ ئەوەی شتێکی هەرزانمان دەستکەوێت پێش لەو ڕوومان لە بازارە کرد مەعاشە بوو هەموو شتێک زیات هەبوو پێشمان ڕوومان لە بازارە کرد بەی سەبەبوونەی قەیرانەکە و ڕوو لە بازارە کرد من هەفتەکەی دیکە شتێکی زۆرم کڕی بە نرخێکی گونجاو ئەوەی پێویستیت پێ لێرایی کڕی بە نرخێکی زۆر کەم و بەدڵ خۆت ئالەوەڵا چکە لە زەمانی لە پێشەوە ئەشیا گران بوو ئیسش بازارش قەیرانی داراییەیە خەڵکەکە تاقیبشتی هەرزانەکە حکومەت یارمەتی خەڵکە بدات و ئەشیا داگرێت لە بازارەوە کەمە سەردا بنێت سەر ئەشیاک لێ کڕی بلێ بە 2000 لە بازار بە 10000 نەیکڕی لەم بازارەدا شمەکە بەکاراتوەکان بە نرخێکی کەمتر دەفرۆشرێنەوە واک فرۆشیارانیش ئاماژەیان بۆ کرد بەراورد بە چەند ساڵی ڕابردوو کە لەو کاتەدا مووچە هەبوو کەمتر خەڵک ڕوویان دەکردان بازاڕە بەڵام لە ئێستادا بەهۆی قەیرانی داراییەوە قەرەباڵغیەکی زۆری پێوە دیارە و هاوڵاتیان بە نرخێکی کەمتر شمەکەکانیان دەکڕن یوسف مراد کەناڵی ئاسمانی کەرکووک